بینران خوش ایستی کامل تیوی اسلام خوشحالین که جاری که تدلی برنامه یک دانه هوا لخدمتی اوی برزدین عزیزان هر وکو آقا دارن لی ایرانی جر ده سلاتی کماری زدی کریکاری اسلامی ایران بحران اقتصادی و تورم و گرانی زورترین فشاری بو سر کریکاران و خلقی زحمت کش اناوا و اوانی خصوات جر زختی کی زوره و اخراج سازیکان بیکاری زور و لراده بدر و ندانی حق دستکان یعن بوتا خوی اعتراض و احساباتی روجانی کریکاران سر رای اوکا رژیمش با وحشیانه ترین شیوه برنگاری ام اعتراضات دکات و حل سوراوانی کریکاری بازداشت و زندانی دکات بلام روج لدوای روج احتساب و اعتراضکان بر بلاوتر و بر دوامتر دبیت بود یک دانوی ام حوالا چند پرسیار یک آرسته شاین خلیلی دکین که توجه ایوی عزیزی با رای کشی هاور شاین بخیر بی درست با سار بول هم هاور شاین تکای آخرین حوالا کان لباری احتسابات و اعتراضات و اتفاقاتی کریکاری در ایران و کردستان با من باسک ورا اسلام با بینران تلویزیونی کاملا هر برهان گریم بمانید به صورت اجماع باسی او اتفاقاتی که لحیاتی طبقه کارگر لجامعه ایران و کردستان کفک براسی ل و بیشین لحفته گذشته تا استبینین مجموعه کی زور اخبار و حوادث و حوادثی محلی کار و آمار و ارقامی که مربوط به تو با گیان لدستانی کریکارن ل بتهبت جامعه کردستان زوره بلا من سعی کم مختصر اشاره به مجموعه اعتصابات و اعتراضاتی کارگری و او فشارانی که بسر فعالنی کارگری و هست بکن با مقدمه که ایو باستان کرد هفته در روژی گذشته تا استا کریکرانی معدنی بافقی کوشک جاری کتر دستی انداواتا و منگرتون مجموعه اعتصاب و اعتراضاتی هم خسکس رگه کارگرانی قندی قهستان شرکتی قندی قهستان لبرابر ندانی دستموز و او حق بیمه و مسائلی که مربوط به تو بکار و جیانی لو بشه کریکاریه بر حال منگرتینی هم کرگو اعتصاب و اعتراضی هم رخصه کارگرانی کارخانه پارسیلون هر با اعتراض به ندرانی حق دست و شرایطی نالباری کار و وضعیت اخراج سازی و طور کلی او فضایی که چندین سال بسر ام بشه برهم هنانه مهمه که لجامعه ایران خیلی که فعالیت کنه اعتصاب و اعتراضی هم کرگه تجمعی هم برای رو آخرین مواردی که هیل چند روزی گذشته اگر ما چای لیب کنیم اعتصاب و اعتراضی کارگرانی پروژه آزادگانه که با اعتراض به اهانتی که لە مسئولان و مقاماتی رژیم لێ بە کریکارن و بە یەکێک لە نمایندەکانیان اعتراضیان کردەوە چەندین ساعت کار و فعالیتیان بەرحاڵ ترک کرده و عملاً اعتصابی که چند ساعته انجام کرده. کریکارانی معدنی البرزی مرکزی که خود آن زنان در ماه گذشته بر حال بلندبر به بیکار سازی کن و ندرانی دستمزد کن و شرایطی ناامنی کار چندین بار اعتراض و اعتصابی انجام کرده جاری کتر با اویکا وضعیت و شرایطی بلا تکلیفی مطالباتی اندیاری بکرید اعتراض و اعتصابی انجام کرده. ولی مقابل فرمانداری شاری سوادکو تجمعی اعتراضی هم برپا کرده کارگرانی شرکتی قندی فسا اوانیج اعتراض با عدمی پرداختی حقوق و مزایای چند مان که دوا کوتوا اعتراض و اعتصابی کن خسکه سرگاه و مهم اوه که ابینین ام موج اعتراض و اعتصابات لمقابل دستگاه نهاتا و حتی فرماندارکانی رژیم برای اچید و عملا فعالینی کارگری و کارگرانی معترض او مراکز مهمه دولتیانه ان مورد هدف قرار داد و دنگیان لیوی و به همو کاربزارانی رژیم و به همو جامعه آگین کارگرانی هبکوی عراق هر و اعتراض و اعتصابی هم برای کرگه کارگرانی واگونی پارس که تقریبا حدود هفته در روژه که لکشم کشه که هن لگل کارفرما و لگل خودی رژیم برانبر بخواست و مطالبات و اخراج سازی و اهانت های که پیانه کرگید و یکی از مسئولین نهادی کارگری که لیه خریکی کار کنه درک را که آو خوی مدافع خوکی کارگرانی ای بوده با خواست و مطالبه او که بیگرن و با سرکار اعتصاب و اعتراضی که چند روزه هست حتی آوانی که لاتوبان مهم مکانی اطرافی کارخانه و شهری عراقیان بستود کرده که اما خوی واکنشی مقاماتی رژیمی بدعا بوده اگر چالا وضعیت عمومی معیشتی طبقه کارگریش که نبینی لزور بی کریکارانی بشی شارداری کن آوانه که لفضای سوزا کارکن چالا شارکانی استانی کردستان و گردیه تا شیراز و سایر نقاطی جامعه ایران با دست بکرنی فستی سرما و عملان با وضعیتی که هی امانه بیکار کردن دست موزی چند مانگی دو اکاتوی هم پرداخت نکرگی مشخصا لشیراز لمحاباد لبوکن ام اعتراضات بوگا و ام فشارانه تشدیدی پیا کرگا لکنار اما ابینین که تشدید بسر فعالینی کارگری جا بردوامه با نمونه دوی 20 روز لوضعیتی که نالبار که ربواری عبلایتی بسری ابردو شکنجه و ازیت و ازاری که زور که بو با قراری که وسیقه زور سنگینی 7 میلیون تومانی با فعالی که کارگری که لشرایطی امرو ابینین هیچ درامدی که نیه
به طور موقت فعلا لزندان آزاد کرا و دوای مجموعه اعتراضات و تجمع و بر حال پیگیری های مدام که فعالین کارگری و بنمالی ام شخصا انجام یاندا و اطلاعی و بیانیه های کلا خودی کمیته همانگی و سایر تشکل های کارگری صادر کرا برانبر بو وضعیتی که کمار اسلامی تشدیدی کرد بسر فعالین کارگری بداخ و اعتصاب غزای بهنامی ابراهیم زاده کما کان ادامه هي و رژیم تا استا او خالص سرکیانه که بهنامی رایم زاده دعوای کرده بو شرایط و وضعیتی خوی و بو کتای هنان هنان به اعتصاب که بر حال بوی دستبری نکرده به شکل خاص تکانی دستبر کرده بو که اعتصاب غذای وشککی کتای پیه بلام کمکن اعتصاب غذای ترکی بر دوام و آخرین اخبار بس لوضعیتی نالباری جسمی ام فعال کارگری و فعال خوخی کودکانه که چندین وقت لزیندانه و دخوا لشاری سنب ما ابینین لا توی یک دو روزی گذشته مجموعه فشار بسر جوانان و انسان آزادی خوازکان متمرکز بوگا و لم بینه بازداشت یک صورتی گرگه که مهردادی امی وزیری که لفعالین کارگری و فعالین سیاسی نصراوی بر حال جامعه کردستان و ایران و چندین برتر بازداشت کرده اوی که زورتر جگه سرنج بود متاسفانه لا چند روزی گذشته رویده اقدام به خودکشی سه کارگری معدنی طلای اقدر شهری تکابه که لازربایجانی غربیه قراری گرگم که متاسفانه ام خبره خبری که دلت زینه خبری که هجینه را علا رغمی همو اتفاقات حوادثی محلی کاره که اما من طبقه کارگر یعنی لی دست تیال دست اداتو او شرایط نامنی که هی فضای روحی و روانی وای بسرات که کارگران اقدام به خودکشی کن و اوکری دوایی لمبحثی جناب تا اشاره پیب کرگو بتاین توضیح وردی که اینو و علا رغمی ام فضا کبوگا 11 نفر لکریکارانی معدنی طلای اقدر ريج بنا بشكايتي ككارفرما كرديا ليان و باتهامي واهي ايجادي اختشاش بانك راون لاين دسكاي انتظامي ومور تهديد وارعاب بازاش قرار ينقرقت كدوائي با قول وعد وعيد برحال بقراري والسيقه وبو مجموعة بند قيدو بنداني كرجيم هيتي فعلا لا هين ازاد كران اما مجموعة كي كرت لو اتفاقاتي كبسر طبقي كارجر ووزيتي جيانو فعلني كارجر ياهات كلا حفتي قزشتا بلا هارشين لقصو بس كانت انا اشارتان بهولي باقدام بخود كوشي سي كريكاري معدني اغطري طلاي معدن طلاي اغطري تكاب تانكر بند النظرية وچهو يبو تباعي سوا كريكاري ك دسباب خود کشی دسباد با وجه یعنی خویل دسباد. هر برهان گریم چاله وضعیت بکنی و این یکی لتأسف بارترین مسائلی که کل هر جامعه که امکانی روب داد تو لجامعه که بینی آماری خودکشی جنان رو ات سر و باس ل وضعیتی نابرابر و فشار و تبعیضاتی جنسیتی و همون مسائل آن اکرگی بسر جنان وقتی باس ل آماری خودکشی مثلا با قرصی برنج لجامعه ایران اکرگی دلیل عامل که هلا گرته مسئله بیکاری و تورم و فشار های روانی که بسر جامعه متمرکز که محصول حیاتی جمهوری اسلامیه بلام وقتی باس ل طبقه کارگر و فشار بسر کارگر کسی که اقتصادی جامعه گرنه کسی که بنیانی ادامه حیاتی ام جامعه بدستیتی وقتی باس لواکه بینیم امقی فاجعه که زور گوره تره بوی که اگر ایما باس لاقدام به خودکشی سه کارگری معدنی طلای اقدر را اکین لشرایطی که رو ادا که ششمی دیمان تقریبا نزدیک به پنج روز نامه بر خودی ام کارگرانه بیانیه که لاعتراض با اخراج 350 کارگر لمحوطه معدنه کوبنو هرچند معدنی اقدر را خود لجریانه نزدیک به 15 روز نامه بر مجموعه تر اعتراضات و اعتصابات یان بو بوی که شرایطی شغلی مجموعه لهاو کارکان یان تغییر بدن بو شرایطی ایمنی محلی کار و مجموعه خاص مطالبات یان مطرح کرد بلام ام اتفاق زمان رودا یعنی شوی شما زمان رودا که بیانیه که لاعتراض با اخراج 350 کارگری معدنی اقدر را هاو کارکان یان هاو طبقه یکان یان اعتراض و اعتصابی تجمعی که اعتراضیان لم محوطه معدن ابرگسه برو بلام ام وضعیت با گزارش شرمیونانه خودی رسانه های رژیم لشرایط کار رو ده که ام کارگران لاعتراض به اخراجیان لتحت فشاری که روانی و فکری و درونی شدید که قراریان گرگه اقدام به کتای هنان به جیانی خواهنه کن که اما براستی بس لفاجعه که امیخ که لکو ملگایی ما یو چالب کن مثلا خبری بلاو بیتو که وضعیتی کریکارانی کارخانه آیفون لچینا وضعیتی که وابو که مجموعی کن لتحتی فشاری کاریه اقدام به خودکشیه کن اما لهمو دنیا رسانهیه بیتو وای پیده که مسئولینی یکی لگورترین کارخانه های تولیدی دنیا عملا اقدام به واقع ایجای مجواب به موضعیت ها دینو پیگیریه کن بلام لکوملگا ایران سیکره که لأسر فشاری روانی و وضعیتی که بسریانا کن لاعتراض به اخراج سازی و لدستشونی همو آینده خوی و بنمالی و جیانیان اقدام به خودکشیه کن بلام مسئولین رژیم به خبری که ساده لکناری و ما كانش دي مهم نبوه بويان مهمني يعني اما او جي او فاجعه كه بسر طبقه كارگر زحمت كشي جامعه ايران دي ومتاسفانه نابي اما ببي به فرهنگي
دەرونی تەبەقی کارگر و ئەحادی تەبەقی کارگر بەڵکو ئەبێ بەرحاڵ ئەقداماتی جددیتر بۆ بەرەنگاری لەگەڵ ئەم مەسئلەوە بۆ مبارزەیەکی زۆر سازمانی یافتە ئەلەهی ئەو فەزاوە و فشارانەی کە بەسەر تەبەقی کارگر لە جامعە ئێرانە هەست بەرحاڵ بچێتە بەرەو بەڵێ هاوڕێژەیان ڕەژیمی زیدی کارگەری کۆمەری ئیسلامی ئێران هەموو ڕۆژە فشار و هەڕەشە بۆ سەر کرێکاران زیاد دەکاتە وەزیفەی هەڵسوڕاوانی کرێکاری لەم بارەیەوە چیە وەزیفەی خەڵکی ئازادی خواست چییە کە وەزعیەت وای لێنێت کرێکارێک بەخاطر فشاری ڕەوانی بەخاطر ترس لە ئەخراج بەخاطر ترس لە بێکارسازی سعیکە خۆی بکوژێ گیانی خۆی لە دەست بە مناڵەکانی ئاوارەکە وەزیفەی خەڵک چیە وەزیفە فعالینی کرێکاری لەم بارەیەوە چیە هەڕێ بورهان لە دوو سەتحامات تارینم وەزگێتە باس بکەین ئەوەڵەن ئەوەی کە مربوتەیتۆ بە تەشەکلها و فعالینی کارگەری و پێشڕەوانی جنبشی سۆسیالیستی تەبەقی کارگەر لە دەروونی جامعە ئێرانە و ئەحزابی چەپ و رادیکال کە لەو بابەتەوە وەزیفەیەکی دیاریکراوی تەبەقاتی و سازمانی یافتەیان هەیە بەشێکیش مربوتەیتۆ بە خەڵکی ئازادی خواز ئەو کەسانەی کە تینوی ئازادین تینوی ئەوەن کە بتانن لە جامعەیەکی سالم بەبێ هەموو ئەو ترس و دڵڕاوکی و تهدید و فشارانەی کە بەسەریانەوە زندگی بکەن مەسەڵەن ئێمە چاوەڵێ بکەین وەختی کارگەرانی معدنی بافقی سەنگاهانی معدنی بافق اعتراض و اعتصابیان کرد مەجبور بوون لە ترسی پۆلیسا بڕۆن لە ناو معدەنە خۆیان بشانەوە تەعدادیکیان دەستگیر کران بە هەزاران نەفەر خەڵکی شاری بافق بە هەزاران نەفەر لە ئەعزای خانەوادە و دۆست و هاوکاران و ئەو چینە تایبەتەی کە لە کۆمەڵگای ئێمە دیارە وەکو بنەماڵە کارگەریەکان باسی کەین وەکو ئەحادی تەبەقی کرێکار باسی کەین بەهانایانە چوون دفاعیان لیان کرد و خواست و دفاعیان لە خواست و داخوازیەکانی ئەوان کرد لە شرایطێکە کە ئێمینین فشار بەسەر فعالینی کارگەری فشار بەسەر کارگەرانە مەوجودە ئەمەڵەن ئێمە بێ ئەوە بزانین کە نابێ ئەمن و ئەفشارانە لەسەر یەک بەش لە تەبەقەی کارگەر مەوجود بێ و باقی جەمعەکانی تر باقی تەبەقەی کارگەر باقی ئەحادی تەبەقەی کارگەر تەشەکلاتی مەوجود لە جامعە ئێرانە بێدەنگ بن لە مقابڵیە هەڵوێستی متحد نەگرن دفاعی تەبەقاتی نەکەن لەم بابەتەوە ئەمە ئەو وەزیفەیە کە بەسەر شانی عموماست بەڵام ئەگەر ئێوە چاوەڵێ بکەین ئێمە بینین ئێمە جامعەیەکی جوانمان هەیە لە ئێرانە جامعەیەکمان هەیە کە بە ملیۆن ئەرتشی بێکار لە دەستی سەرمایەداری ئەست کە هەر لەمە وەکو ئەهرمی فشار بۆ ئەو کرێکارانی کە لە سەرکارانە استفادە ئەکا بە مەحز ئەوەی ئەعترازەکەن لە ترسی ئەوەی کە نەکا ئێخراج کردن جایگوزینیان لە پشت دەرگای کارخانەکان و مەعادن و هەموو مەراکزی تەولیدی و سەنعەتیە کە ئێستا بە نیمۆ ناچڵیش خەریکی کارکردن مەوجودن جایگوزینەکردن دەنگیان کپەکەن لەم بابەتەوە بێ ئەمە فەرهەنگە تودەی بکەینەوە کە خەتەری ئێخراج چە لەسەر ئەو کرێکارەی کە ئیمڕۆ ئێخراج کراوە چە ئەوەی کە لەسەر کارە بەردەوام هەیە و ئەوەی کە بە تەمایەوەی جێگەیەوە بگرێتەوە ئەینی ئەو فشارەس بێ ڕۆژ بەسەر خۆیان دێتەوە پس مبارزەکردن بۆ بەرەنگاری لەگەڵ مۆجی ئێخراج سازیەکان تەئمینی کار تەئمینی بیمەی بێکاری تابەدەستکارن بێکار و شاغڵی وای لە هەموو تەیفەکان یعنی ئەوەی کە لەسەر کارە ئەوەی کە بێکارە و سبەی ڕۆژ ئەمکانیە وەکو ئەهرەمێکی فشار بەسەر کرێکارێکە لەسەر کارە ئیستیفادەی لێ بکردێ ئەم ئیتحادە تەبەقاتیە بۆ بەرەنگاری لەگەڵ ئەم فشارانی کۆماری ئیسلامی و ئەم پیلانە دژە کرێکاری و سەرمایەداریانە کە هێتی ئەتانێ یەکێک لەو مەسایلە ئەساسیانەی ئیمڕۆ بێ کە ئیتحادێکی مبارزاتی لە پشتی و شکڵ بگرێت چۆن ئەمەڵەن ئەم مەوجە بێکارسازی و ئێخراجانە وەکو شمشێرێکی دوولەبا وەکو تێخێکی دوولەبە لە ئەختیاری هەردوولایەنە کۆماری ئیسلامی ئەتانێ بە نەفعی سیستمی سەرمایەداری خۆی و بە نەفعی دژایەتی لەگەڵ تەبەقەی کارگەر و مبارزاتی کارگەری و فعالینی کارگەری و ئەو جنبشە ئەعترازانیە کە لە کارگا و کارخانەکان و مەراکزی تەولیدی بۆ ئیحقاقی حقوقی کرێکاران و باشترکردنی ژیان و بامبردنی سەتحی کەیفیەتی کاری و ئەمنیەتی شغڵی و ئەمنیەتی موحیتی کار استفادەی لێ بکە وەکو تەهدیدێک بەردەوام استفادەی لکە لەولە خودی کارگەران خودی ئەو فەرهەنگە سۆسیالیستی کە بێنەوە جامعەی کارگەری و تەبەقەی کارگەر بێ ئەبێ لەم دووبەشە ئیتحادێک بە وجود بێرێ کە ئەمانە ببن بە هەوێنێک بۆ ئێعترازاتی تودەیی گوسەردە و سازمان یافتە ئەلەهی کلی ئەم سیستەمە کە لە هەردوو لایەنەکەیان خەریکە بۆ منافعی خۆی استفادە کات ئەمە ئەو وەزیفەیە کە ئەبێ زۆر تۆکمە زۆر گونجاو و زۆر بەجێگە و سازمان یافتە و بە دەرکی تەبەقاتی ئەو شتەی کە باسە مبارزەی تودەیی و متشکلی تەبەقەی کارگەرە کردێ بۆ بەرەبەرەکانی لەگەڵ هەموو ئەو نوع پیلان و فشارانەی کە تەبەقەی سەرمایەدار و سەرمایەداری هار و دڕەندەی کۆماری ئیسلامی بەسەر تەبەقەی کارگەری بۆ جامعە ئێرانە هەیەتی بەرنامەڕێزی بۆ بکردێ و ئەمەڵەن ئەو مبارزە متەحدانە و متەحدول شکل و یەکدەستە بتانێ جێگەی خۆی بگرێتەوە و ئەم نوعە بەداخەوە ئەم نوعە ئیقداماتە واقعان لە سایەی ئەم نوعە مبارزاتەوە هەست کە ئەتانێ نەمێنێت و بەعەکسەوە تەبەقەی کارگەر لە مقابڵە هەر ئێعترازێکە هەر تەعەڕوزێکی ڕژیمی سەرمایەداری جومهوری ئیسلامیە بتانێ بە قودرەت و بەهێز و بەختەوازن خۆی تەبەقاتی کەیەتی لە مقابڵیە بێستێتەوە هەڕەشاییان زۆر سپاس بۆ بەشداریتان لە بەرنامەکە تۆزیحەکەت مەمنون هاوڕێی بورهان زۆر سپاس لە داوەتەکەت بینەرانی خۆشەویست کاتی نەکۆتایی بەرنامەی ئەم هەفتەی لێکدانەوەی هەواڵ زۆر سپاس کە تا کۆتایی بەرنامەکە لەگەڵمان بوون تا دیدارێکی تر کاتێکی شاد